يعني خوشويسي هوالي حفته اللي هل فيها نصلاوي قرمي امتان فشخش يدي محمودين خوش حالم لقل هاو كارانم لبشي فني برنامكي تري هوالي حفته دان فشخش شكل خوشويسان برنامي امرو جمعة پنجي دي ماني 1399 برابر با 25 دسامبري 2020 سرطة بچن خبرو هوالو بدوي اويشا چند تفسيري خبركان لاين چندين ميوانا و فشخشانكي بلام سرطة پیم خوشا سالی 2021 میلادی یا اما آخرین برنامه 2020 منه به و سالی 2021 میلادی تا چند روزی تر برای او اگهیو هل لیره و پیم خوشه سرطا همو او کسانه که سالی به اصلاح میلادی جشن نگرن تبریکن پی بجمو آرزوی سالی که پر لخوشی و شادی تن ببکمو هیوادارم ایتر هیچ کد شاهدی سالی که آوا سخت و دردناک نبین براسی لتاریخی ام سالی 2020 سالی که لتاریخ امنیت و سالی که دردناک لدرد و رنج و محنت و فقر و هجاری که یک جار زورتر اویچ بخوی ویروسی کووید 19 یا کرونا و بداخل و تاییستش صدها هزار نفر یعنی لدست و میلیون ها نفر دوچاری ام ویروس بونو به هیوای سالی که ویروسی کرونا و لعینی حالا دولت استمگر و جنایت کارکانی دنیاش نمینو جارک بو همیشه انسان لدست بردگی و فقر و نداری و گرانی و دیکتاتور کان و ویروس کان نجات پیا که آرزوی سالی که پر لخوشی و شادیم های بو همو لایکتن بلام خوش ایزان خبرکان بپی او خبرانه که بلاو بونه توا لروجانی رابردوه لشاری سقز دو نفری تر بناو مافیای مفسدی اقتصادی جمهوری اسلامی دستگیر کراون و بمجورا تعدادی دستگیر کراوکانی شورای اسلامی شاری سقز و شارداری شاری سقز گیشتو به 12 نفر که گویا 4 نفریان به قید وثیقه آزاد کراون اما تنیا نمونه یک لدزی و چپاولی سرکوتگران و مقاماتی دز و چپاولگری جمهوری اسلامی و بداخوا دستگیری امانه للاین حکومت کوا که دستگیره کری که خوی اساسه که لسر دزی و چپاول بنیاد ناوه و به نظر من خلکی آزادی خواز ناوه به هیچ جور قانع بن به دستگیری کانی جمهوری اسلامی به خاطر و خودی مقاماتی دزو چپاولگر نتوانن دزکان محاکمه کن اگر قرابه دستگیر کریه کلی مقاماتی جمهوری اسلامی به جرمی تحمیلی فقر و فلاکتی 42 ساله بسر خلکی ایرانه به همویان دستگیر کریهن و روانه زندانه کن کریهن و محاکمه که عدلانه بکریهن در نتیجه حتی ام دستگیریانه دستگیریهی که سوریه و به مبارزه من تا سل نبونی ام رژیمه ادامه بینو همو مفسدانی اقتصادی و چپاولگران دستگیر و محاکمه کریهن بارشی برف یا بفر بداخوا باس هم لشارکانی کردستان گیانی تعدادی که گرتو دیان تصادف لجادکانی جادکانی ناامنی شارکانی کردستان رویان داو بتایبر لگردنه سلواتاوا بخوی بفرکو که بعدی چندین ماشین تصادفیان کردو تعداد زخمی بون متاسفانه اما یکم جانیه بلان بخوی حاتنی بفرو سرماو توفانوا جاری کتر جادنا امنکانی کردستان ابن با قتلگای خلکی که هیچ رگه کنیا جزو که عبور کن بم رگانا و امش تنیا با خوازیاری تأمینی جاده های امن با همو خلق اتوانه براستی بکری و بداخوا اتوانی لیرش حتی جگه پای دزیو چپاولی مقاماتی جمهوری اسلامی ببینه که کمترین توجه کن با امنیتی جاده کن که بداخوا بعنوان لهمو جاده کن بعنوان قتلگاه کن ناوی لیبن پیامی نشستی کمیته مرکزی حزبی کمونیستی کرکاری ایران خطاب به خلکی راپریوی حرمی کردستان خوشبیتان لآخرین نشستی کمیته مرکزی حزبی کمونیستی کرکاری ایران پیامک با خلکی حرمی کردستان که لدجی فقر و نداری و بودانی موچکانیان همو من شاهد بون لچند هفته رابردوه هاتون خیابانکان و اعتراضیان کرد و نارضایتی خوانیان در بری پیامی که دا ام نشسته کمیته مرکزی که نسانی نودنیان هل نو نشستی پلونوما ام پیامی خوانده و ام پیامی ببیسین و اگرین اولادا پیام کمیته مرکزی حزب کمونیست کارگری ایران به مردم مبارز عراق
کردستان عراق. نشست کمیته مرکزی حزب کمونیست کارگری ایران در روزهایی برگزار می شود که با صدای مبارزات شما مردم شریف و انقلابی برای رهایی از دست احزاب حاکم و برای دفاع از کرامت و حقوق انسانی و برای گرفتن چند ماه حقوقهایتان خیابانها را به لرزه درآورده است. مبارزات کوبنده شما در شهرهای کردستان عراق ادامه مبارزات انقلابی و رادیکالی است که از اکتبر سال قبل در سراسر عراق شروع شده است. ما همبستگی خود را با مبارزات و خواستهای عادلانه شما مردم مبارز کردستان اعلام می کنیم. یاد عزیزانی که در این مبارزات جان باختن را گرامی می داریم و مردم ایران را به همبستگی و حمایت از مبارزات شما علیه احزاب و دار و دسته های قومی و اسلامی در کردستان عراق فرا می خوانیم. کمیته مرکزی حزب کمونیست کارگری ایران 12 دسامبر 2020. بله خوشبیستان هیوه دارم تایر برنامه لگلان بو بیتن مسئله کی تر مسئله کولبرانه که براسی مسئله روزانه دیان هزار خانواده کریکار و زحمت کشه که لناچاریه روکن لکولبری و بداخل ام روزانه یا آخری آذرمانی پر مشاهدی تراژدی کی وحشتناک بوین که دو نوجوان دو برا و دو کولبر بو پیا کردنی لقمنانک راهی کیوکانی برزی کردستان بوبن و بداخوا بینی من که چون لسرما رخبونه و گیانی لدزده ازاد و فرهاد خسروی خلکی نی لای شاری مریوان که هر امر روزانه بینیم باوکیان بداخوا کار عثمانی خسروی چون لسر گلکوی ام عزیزانه این لاوینه تو بحثی نداری و فقری خویان و خانواده که اینکه و چون بمجوره بداخوا دو جگر بوشکی ابن با قربانی نظامه که سر تاپای لسر فقر و نداری و گرانی و تحملی بیکاری به اکثریتی جامعه بنا بوا و بداخوا مسئله کولبریش مسئله که لمچوارچوی نظامی گندلی سرمایه داریا اگونجید که خبرکان لخبرکان شهاتوا باسم لنومانگی اولی امسالا زیاده لسو هشتا و هشت کولبر بریندار و کشتو زخمی بوان که 46 کشتو 142 نفر برینداری لکوت وطا و که اکثریتی به دستی مقاماتی جنایتکاری جمهوری اسلامی گینین لدست او یا بریندار بوان لم باروا قصواسی شمه سلواتی لسر احساسی خوی لسر مسئله کولبران قصواسی گی بو کردوین قصواسی شمه سلواتی ببیسینو و هروها اگر بکره شعرک لاین سلیمانی قاسمیانی و بو کولبران امدو تیکه ببیسینو گرین اولاد کم بی کولبر توصیف کم بوم سخت یعنی واقعا اشی وک او کانی فرمیت لچاو خم دیر مخبار بزانا یک نفر کولبر تا چه حد لزندگی دوچار سختی و مشقت و بدبختی که مجبور تن باب کولبری ولا طرف اترو کولبر با توجه به شعور یک انسانی که حاضر نیه نان خوفروشی یا لتک هاوکاری جمهوری اسلامی یا بریال نامشروع برید بخاطر نان شرافت مندانه و تأمین زندگی خانواده دست آب کولبریو که معلوم نیه گله ظالم که اخواده ولی شاخکانو
که وقت باریک سنگی گرکیا جیب جیب که لکان سخرو پای لیز خواد دا اکفه و تو ام خطراتو که ایم شاهدین فران بدس عوامل یا نیروال لزانی اکشن یا لسخرو کیفو سرما لبینچن و ارحال ساده نیه توصیف کوربر و من اتانم توصیف قهرمان ایک بید که بخاطر تنانن و حکومت جابر و کسیف و ظالم برگه ایک سخت و زندگی شرافت مندان آگرد لوزیات نتانش دیده شد امشهر شهری من کوربرم من کول برم جین بارم جینی منال کسوکارم چی باز گیا چما کیوا دبرم دیسانش ندارم نانم لزار اجدیها داست داری دارای نیارم استیره اسمان دزانن بو پشویک بیقرارم من کول برم بارم گرانا حبی دلی دا پیرانا پیلاو بو کنشککم کولاری دم ایوارانا بارم بزا سرما قلم خوینی سنوری ویرانا ویجی گلی زردار لشو مرگینان بزو سیرانا من کول برم هیواس بارم شو ددرینم بریندارم نشاخ نچو نخوا نشا چارن بو درد و آزارم خوینم دمجه نایکسانی تنیا نداران یاران تنیا ندارن یارانم بو برابری گشت مروو بو آزادی هاوارم. بله خوشویستان باز هم لسر خبرکان تعدادی لجنانی آزادی خوازو برابری طلبی شاریسنا روژی 28 آزرمان لپارکی آیتی کوبونو کشتاری جنانو بطایبت قتلی سرگولی حبیبی یعنی محکوم کردو خوازیاری کوتا کردنی دستی ناموس پرستان لسر جنان بون و برس کردنوی پلاکات و شعار ولوانا جن ناموسی هیچ کس نیه کشتنی جنان تحتی هر نوعی به محکومه و اعمالی خشونت به جنان به هر بهانه که و به محکومه کن اما ورای دستخوشی بم جنانی آزادی خوازی شاریسنا به نظر من جگه هیا لهمو شارکانی کردستانا علیه قتلهای ناموسی و علیه جنایتی آشکار علیه نیمه لکوماگا یعنی جنان بین خیابان به هر شوی پیمانه کریه اعتراض کن لم بارشوه یکی گل جنانی آزادی خواست سحری بابا سلجی قصوباسی کی بو نردوین علیه قتلهای ناموسی امش ببیسین و اگرین اولادا سلاو ریزم هیا خمت بینرانی عزیزی حوالی هفته بینرانی عزیز من لرابطه تک خشونت ناموسی پیم خوش بو پیامی کم بید بو ایوا هر واقع ازانن سالهای سال نه تنها لایران هر واقع لفریق لکشورگل اسلامی اما همیشه شاهد خوار و اتفاقات ناگوار بگین رابطه تک خشونت های ناموسی قتل های ناموسی که بواسطه محرم و افراد نزی که خانواده صورت اگرید ایسا اتوانه هم باوک بیت هم برای او خانم گلا هم شریک زندگی کسی گلا تکی از زندگی که با عناوین مختلف صدمه اگینن با جنگلو و باعث قتلیان اون هر واکه لجریان هن مدت فرنگ زریا گلا قتلی که صورتی گر لمنطقه کرسان بناخ خانمه بناو سرگل حبیبی که با توسط براکانی با قتل گی با شوی گی فرفجع
ئێمە ئەشی مبارزە کینتەک ئەم فەرهەنگە پوسیدەی ئەرتجایی و ژن ستیزیە کە بازن لە فرێک لە کشوەگەر ئیسلام سەتزەدە هەست. بە تۆ مساڵەتان بژم کشوەگەلی وەک ئەفغانستان وەک عەرەبستان. وەک پاکستان هند و فریق کشورگلتر ئێمە هەمیشە شاهد خەوەرگەلی ناگواری نەڕابت قتل های ناموسی مدتی فر نەگوزەر یاگر لەوەی کە رومینا ئەشرافی بەدەست باوەکی بە قتل گەی با علمە بەوە کە خۆی تاکیدی کرد کە من ئەگەر بچمە و ماڵ و تەوەسوت باوکم لەبێ نەچم ئەکوژگم وەدەی بازم نیرو انتظامی ئەو کنیشکی 13 ساڵی تەحویل باوکی داوە باوکیشی بێ هیچ ماتلیەک بە شێوەیەکی فرەفەجێ کنیشکەکەی بە قەتڵ گەیان یا هەروە لە منتەقەی کوردستان عێراقا ئێمە ساڵهاست شاهدە فرێک قەتڵهای ناموسی بووگین بۆچە ئەشێ ژن ئەمنیەتی نەوێت لە ناو ماڵ خۆیە لە ناو چارچووبە حریمە شخصی خۆی ناو چارچووە خانوادەی خۆی ژنێک کە وەختی کەسێ بە ناو شەریک زندگی انتخابەکە مدەتێک تێکیا زندگیەکە ممکنە بعدی بە مشکل بەربخوات و ئەم زندگیە بە جیایی کە پێش بێت بۆچە ئەشێ دوایەوەیشە ئەم ژنە ئازادی ئەمەڵی نەوێ بۆ خۆی ئازادیکی نەوێت ناو چارچوب زندگی خۆی کە خۆی بۆ خۆی تەسمیم بگرێت کە بتوانێت زندگی کە جەدید بۆ خۆی تەشکیل بات وە گاهان ئەوینین بە واسطەی هەر ئەو ئاغا کە قبلن شەریک زندگی بوو کە بە قەتڵ ئەگەیت بە شێوەگەلی فرەفەجێ ئەمساڵ ئەم خەوەرگەلە ئێمە ساڵهای ساڵە کە خەریکین ئەژنەوین من بە شەخسە خۆم ژنێکم انتظارم هەست پەیامم ئەوەسە کە ئومیدوارم هەرچی زووتر ئەم فەرهەنگ کۆنەی ئرتجاییە لەبێن بچێت وە ژنگەل بتوانن بۆ ئازادی و ئەمنیەتی ئیجتماعی و ڕەوانی خۆیان دەست پێیاکەن. بەڵێ خۆشەویستان، خۆشحاڵم باس هەم تائێرە لەگەڵمانن لەسەر مەسەلەی تەجەمعی کرێکارانی نێشەکەری حەفتەپە لە مقابل دادگستری جمهوری ئیسلامیە. کرێکارانی حەفتەپە ئۆلگوی مبارزە و ئێعتراز عەلەیهی سەرمایەداری و عەلەیهی نزامێکن کە بە تەحمیڵی فەقر و فەلاکەت ئەدەیەکی قەلیل و مفتخۆر تەواو دارایی جامعەیان خصوصە ئەختیاری خۆیان. بەڵام کرێکارانی مبارز و ڕادیکاڵ و تێکۆشەری حەفتەپە هیچ وەخت کۆتا ناتون و بۆ چوارشەمەی ڕابردوو لە بەر دادگستریە تەجەمعیان کردبوو و بە شعاری کە یەکێک لە ڕهبرانی کرێکاری ئیعلامی کردبوو بە شعاری خەلعیەت یەک کەلام و سەلام، یعنی منزوریان خەلعیەت لە ئەسەد بێگی و شورەکایە لە بەر دادگستری تەجەمعیان کردو لەسەر ئەهمیەتی مبارزەی کرێکارانی نێشەکەری حەفتەپەش نەسان نۆدینیان تۆزیحاتێکی بۆ نابوین کە ئەم قسە باسی نەسانیش ببیسین و ئەگەڕینەوە لاتان و ئاخرین بەشی بەنامەکەمان ببینن. خەبەری داخ و مهمی ئەم هەفتە تەجەمعی تعدادێکی زۆر لە کارگەرانی نێشەکەری حەفتەپە، کارگەران، دانشجوەکان، معلمان و جەوانانی بوون کە بە فراخانی کارگەرانی نێشەکەری حەفتەپە لە مقابڵی دادگستری جمهوری ئیسلامیە لە تارانە بەرپا بوو. ئەم تەجەمعە باشکوهە کە کۆمەڵانێکی خەڵک تیابەشداریان کردبوو لە جواب بە فراخانی کارگەرانی نێشەکەری حەفتەپە و هەروەها ئیسماعیلی بەخشی لیدری کارگەرانی نێشەکەری حەفتەپە بەرگوزار بوو. ڕۆژی چوارشەمە، ڕۆژی سێومی دەیمان قەرابوو هەیئەتی داوەری نەتیجەی تەحقیقات و ڕای خۆی لەم دادگستریە لەسەر وەزیەتی ئیقتصادی نێشەکەری حەفتەپە ئەعلان بکات.
کارگرانی نیشەکەری هەفتەپە و ئیسماعیلی بەخشی فراخانێکیاندا و وتیان لەم فراخانە کە خەلعەیەت یەک کەلام وەلسەلام و خاهانی ئەوە بوون کە ئەسەد بەیگی و تەواوی ئەو کەسانەی کە لە بەشی خصوصی نیشەکەری هەفتەپەیان چەپاوڵ و غارەت کردووە دەستیان لە نیشەکەری هەفتەپە کۆتا بێت و خاهانی ئەوە بوون کە ئەمانە خەلعەیەت بکرێن تەواوی مەسئولیەتەکانیان و بەخشی خصوصیان لێ وەربگیرێتەوە ئەم فراخانە هەمزەمان لە میدیای ئیجتماعیە یا تویتەرە موردی ئیستیقبالی هەزاران هەزار نەفەر قەراری گرت فراخانی خەلعەیەت یەک کەلام خواستەی کرێکاران بوو لە تویتەرە موردی ئیستیقبال قەراری گرت و هەروەها لە تەجەمموعی ڕۆژی سێ دەی مانگە چوارشەمە دەنگی ئازادی خواهی و بەرابەری و حمایەت لە کارگەرانی نیشەکەری هەفتەپە و حمایەت لە فراخانی ئیسماعیلی بەخشی لە تارانە خۆی نیشاندا هەمزەمان تعدادێکی زۆر زیاتر لە 30 تەشەکل و شەخسیەتها و نەهادهای مختلفی وەرزشی کانونهای بازنشستگی و دەها کەسی تر لەم فراخانە تەیە ئیتلاعیەک حمایەتیان کردووە ئێمەش بەش بە حاڵی خۆمان لە ئیقدامێک کە لەلایەن ئیسماعیلی بەخشی و کارگەرانی نیشەکەری هەفتەپە بوو حمایەتمان کردووە کارگەرانی نیشەکەری هەفتەپە لە چەند ساڵی ڕابردووە نیشانیان داوە کە پەیگیرانە مسەمەم لەسەر خواستهای خۆیان بەتایبەت خەلعەیەت لە بەخشی خصوصی ئستوار و محکەم ڕاوەستاون و ئەمە ئیزافە بکەین کە لە تەجەمموعی ئیمڕۆژا تعدادێکی زۆر لە مردم و بازنشستەکان دەنگی ئازادی بەرابەری حکوومەتی شۆراییان بەرز کردەوە جارێکی تر بە ئیسماعیلی بەخشی بە کارگەرانی نیشەکەری هەفتەپە پیرۆز بایەڵێن و ئومیدوارین مبارزەی ئەوان تا خەلعەیەتی ئەسەد بەیگی و بەخشی خصوصی ئیدامەی بێ و هەروەها ئیسماعیلی بەخشی لە گفتارەکانی خۆی وتویەک موردی حمایەتی کارگەرانی نیشەکەری هەفتەپە قەراری گرتووە ئیدارەی شۆرایی لە نیشەکەری هەفتەپە تەجروبە بکرێت ئازیزان بەداخەوە وەختێکی وامان نەماوە وردەوردە تینە کۆتایی بەنامەکەمان بەڵام پێم خۆشە لە کۆتایی ئەم بەرنمەیە بەنامەی هەواڵی هەفتە و ئاخرین بەرنمەی 2020 جارێکی تر ساڵی تازەتان پێ تەبریک بڵێم و هەروەها داواکەم لە ئێوەی بینەری خۆشەویست بۆ هەواڵی هەفتە گزارش بنێرن خەبەر بنێرن خەبەری ئێعترازات و مبارزاتی خۆتان لەسەر بۆ کومیتەی کوردستان کانالی جەدید و ئەو تەلەفۆنەکە لەسەر تلویزیۆنەکە ئەیبینن تەلەفۆنی من یەدێ مەحموودیە حتما لە بەرنامەکانی هەواڵی هەفتە ئەخباری مبارزاتی ئێوە سعیەکەین بەگوێ هەموو خەڵکی ئازادیخوازی کوردستان بگەینن و سەدی سانسۆری حکوومەتی ئیسلامی بشکێنن بە هیوای ارتباتێکی هەرچی زیاتەتان لە ساڵی داهاتوو ناردنی خەبەر و گزارشەکانتان بۆ ئێمە و بەرنامەکانی تری کانالی جەدید و ئیسکرا تا بەرنامێکی تر هیوام شادی و خۆشیتان بێت